ئێمە بە حەڵالی کورسی نادەینە هیچ کەسەچی چکە ئەو کورسیە لە عارەقەی پێکاتەکان هاتەکایە لە خەباتی پێکاتەکانە لە پرۆسەی سیاسەتی پێکاتەکان ئێمە بەدەستە بەرمان کردووە و مافی پێکاتەکان کە بە ژمارە 5 ساڵی 2015 زۆر ئاشکرایە کە دەڵێتن مافەکەت پارێزراو دەبێتن لە چوارچێوەی یاساکاندا. بناخان هەر بۆ ئیزافن پرسیارەکەی خۆم وتەبێژی یەکێتی نیشتمانی کوردستان باس لەوە کرد کە ئێمە داوامان کردو ئەو پێ 11 کورسیە دابش کرێ بەسەر هەر چوار بازنەکە نەک هەڵوەشاندنەوەی بە حەقیق ئایا ئێمە داوامان کردو وەکو کۆتا پێکاتی تورکمان و کلدانسیان ئاشوری ئەرمان کەوا ئێمە ناڕازینە لەسەر ئەوەی کە بە یەک بازنە لە هەڵبژاردنەکانی داهات و دەبەشداری بکەین ئەوان ناتوانن لە جیاتی ئێمە بریار بدەن ئەوان خاوەنی ئیرادەی پێکاتی تورکمان و کلدان و سیران ئاشوری ئەرمەنینە ئەوان با سیاسەتی پێڕەوی حیزبەکەی خۆیان بکەن ئێمە سیاست و پێڕەوی حیزبەکەی خۆمان و پێکاتەکەمان دەکەن ئەگەر ڕێگە بدەن بەڵام وا دەڕواتن کەوا لە هەرێمی کوردستان بەداخەوە جێگای پێکەوە ژیانیش نامینێتن لە هەموو ئەگەرێک ئاگدارتان دەکەینەوە بەڵام بەردەوام دەبین لەسەر ئەو گردبوونەوە ئەو کۆبنەوە بەردەوام دەبین لە خەباتی سیاسی و دیپلۆماسی خۆمان بێگومان ئینشاڵڵا لە ئایندەدا زۆر سپاس.